بەخێر بێن بۆ پێشبڕکێی بیرکاری. پێشبڕکێی بیرکاری پرۆژەیەکی ساڵانەی دەستگای ڕوانگەیە کە بە هاوبەشی لەگەڵ وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان ئەنجامی دەدا. ئەم ساڵ بۆ چارەم ساڵ ئەم پرۆژەیەمان ئەنجامدا لەسەر ئاستی پۆلیدەی زانستی هەموو قوتابخانەکانی هەرێمی کوردستانی گرتەوە. 430 قوتابی بەشداریان کرد لە قۆناغی یەکەمدا. نوێنەرایەتی 430 قوتابخانەی هەرێمی کوردستانیان دەکرد. فەلسەفەی پێشبڕکێ بریتیە لە چی؟ بریتیە لە چاندنی تۆوی هەندان. مەبەستمان ئەوەی ئێمە نامانەوێت لەم پێشبڕکێیە ڕۆحی من لە هەموویان باشترم بچینین. نا، بە عەکسەوە. ئەمانەیە زیاتر ڕۆحی هاوکاری و هەوڵدان لە خەڵکات بچینین. لە قۆناغی یەکەم پرسیارەکان چل پرسیار بوون، هەموو پرسیارەکان بە شێوازی هەڵبژاردن بوون. لە هەر سێ جۆری 20 پرسیاریان مەنهەجی بوو، 10 پرسیاریان زۆری ماتماتیکی گشتی بوو، 10 پرسیارشان لە زۆری IQ بوو. بەڵام لە قۆناغی دووەمدا پرسیارەکان بە هەمان شێوە 40 پرسیار بوون، 30 پرسیاریان لە زۆری هەڵبژاردن بوون، 10 پرسیارشان لە زۆری نووسینەکی بوو. بەڵام لە هەر سێ جۆری پرسیارەکانی مەنهەجی و IQ بیرکاری گشتیدا. لە قۆناغی کۆتایی و قۆناغی سێم کە لەسەر ستیج پێشکەش دەکرێ، زۆری پرسیارەکان هەموو جۆرە پرسیارێکی لەخۆ دەگرێ، پرسیارەکان مەنهەجی و IQ ماتماتیکی گشتی. قۆناغی یەکەم 430 قوتابی بەشداریان کردبوو. 65 قوتابی سەرکەوتن بۆ قۆناغی دووەم. لە قۆناغی دووەمدا پێشبڕکێیەکی تر کرا تاوەکو بگەنە پێشکۆتایی قۆناغەکە. تەنها 6 قوتابی سەرکەوتن بۆ قۆناغی پێشکۆتایی. ئەو 6 قوتابیە ئەمڕۆ پێشبڕکێ دەکەن بۆ ئەوەی بگەنە قۆناغی کۆتایی. لە قۆناغی کۆتاییدا ئەمڕۆ پاڵاوانی بیرکاری دیاری دەکرێت کە ئەو 3 قوتابیە پێشبڕکێ دەکەن. بۆتە براوی یەکەمی پێشبڕکێی بیرکاری. ئێمە بینیمان ساڵانی پێشوو ئەو قوتابانیکەوە یەکەم بوونەوە و دووەم و سێم بوونە لەم پێشبڕکێیانەدا توانەیەکی باشیان هەبووە و توانیان سەرکەوتوو بن. و ئێمە چاوەڕێ دەکەین لە ساڵانی داهاتوو وە قوتابەکانی یەکەمەکانی ئەم ساڵ و ساڵانی داهاتوو لەم پێشبڕکێیە بە هەمان ڕێچکەی ئەوان سەرکەوتوو بن و داهاتووی گەشتیان هەبێت. ئەس بینم ئەف پێشبڕکێیە کارێکی جێهێ خودایە و گەلێکی باش و گرنگە و پێدڤیە هەبێت و یێ بەردەوام بێتن، چونکە یا زانایە کو بیرکاری دایکە هەمی زانستایە و بنەما و بناکۆکە هەر زانست و داهێنان و تەکنۆلۆژیاکە سەردەمە. دەستخۆشی لە قوتابیانە دەکەین کە وا براوە بوون و گەشتن بە قۆناغی کۆتایی. بەروا دەستخۆشی لە مامۆستایەکان و قوتابخانەکانشان دەکەین کە پاڵپشتیان بوون. ئەو قوتابیانەی کە سەریش نەکەوتونە ئەو مانای ئەوە ناگەیەنێ کە لە بابەتی بیرکاری خراپ بن، بەڵکو لەوانەیە بە هۆی هۆکارێک لە هۆکارەکانەوە نەیتوانیە خۆی ئامادەکاری تەواو بکە. بەڵام هەر یەکێکیان بە دڵنیاییەوە یەکەمەکانی قوتابخانەکانیانە.